ئەوە ترخێنەکەیە. ئێستا جوان جوانددەی شوێنەوە لە ئاوی دەکەین. ئەوە شنیسکی سەوز لە بۆ حەفتەقا دەکڵین بۆی ئاوە سەوزەکەی دەروێت و دەیڕەژین. ئەوە شتەکان و حەمەی حازر کردووە. ئەوە دۆشاوی تەماتە، پیاز، نیسکی سەوز، شێلمی سۆر، دەتانس پیش بەکاربێنن نۆک. ئەوەش هەڵوژە، ئەوش ترخێنەکە لەگەڵ خوێ و ڕۆن و گۆشتەکەش وا لەسەرە دەکڵێ. هۆش گۆشتەکەمان کڵا نیسکە سەوزەکەمان تێکرد، شتەکانی کەشێم و تێ دەکەین. جارێ هەڵوژەکە و ترخێنەکەی تێناکەین، چکەوان زوو دەکڵێ. پیاز و دۆشاوەکەشی جارێ تێناکەین. ئەوانە هەمووی تێکەڵمان کردووە، چاوەڕێنە نیسکەکە و شێل مەسوورەکە نەرم بێت، ئەو زشتەکانی تری تێ دەکەین. دەبێتن گوێزیشی تێکەی بەس ئێمە حەزمان لێ نییە تێ ناکەین. فەرمۆش خواردنی ئەوڕۆ ترخێنە، سەمبۆسە، تووشی لەگەڵ سۆس.